سەمایەک بۆ هەڵەبجە، شیوەنێک بۆ شانزەی سێ. ئەمڕۆ لەگەڵ هەڵهاتنی ڕۆژا، ڕۆژم بە سیمایەکی جیاوازتر بینی. زۆر جیاواز لە خەون، لە خەیاڵ، لە سحر. بەڵێڵیەکەوە چاوانی بڕیبووە شار، لە لای ماڵی ئێمەوە، لەو بەری کەندەڵانە گەورەکەی ئەو بەر شعوری شار، نە هیچ دەبینرا، نە هیچ دەخوێنرایەوە. زۆر لام سەیر بوو. زۆر لام سەیر بوو بۆ یەکەم جار سپێدەیەکی هێندە ڕەزاتاڵ ببینم. لە بەردەم حەسارەکەی ماڵی خۆمان بینیم بەیانێکی زۆر مڕومۆڕ، بەیانێکی گرژ و ئێسکگران، بەیانێکی زۆر زۆر سیخن. لە جێی دەرکەوتنی هەور لە ئاسمانی ئەم ئەرزە، بەڵام لە ئەرزی ئەم ئاسمانەوە شار ون ببوو لە ناو هەوردا. هەور دەیناڵاند بەسەر سیمای شاردا، بەسەر باڵای پەڕەسێلکە و بەسەر و ملی باساری چۆلەکەکاندا. هەور. هەور دەیناڵاند بەسەر دیوار و حەسار و حەوشەکاندا، بەسەر چیمەنی سەوزی باخەکاندا. بینیم لە جێگای شەونم دوومەڵێکی پیس پیس لە نێو دارپرتەقاڵەکانی گەڕەکاندا، لە جێگای پرتەقاڵ هەر دوومەڵ گەورە دەڕوا. ئەو بەیانیە پێدەچوو شەوی ڕابردوو ڕۆژگار خۆی لە قومارێکی گەورەدا دۆڕاندبێت، بۆیە ئەم سپێدەیە بۆیە ئەم سپێدەیە وا سیخن و بێ هێز و دەبەنگ دیارە. ئەم بەیانیە نە نەسیمێک هات بۆ کانی ئاشقان، ئەم بەیانیە نە شنەبایەک بە ناو گوڵەکدا گوزەری کرد. کزەیەک جار جار دەهات. سەر و ملی خۆی جوان پێچابوو، لە شۆخێکی سەماکەر و فریشتەیەکی عەنەب دەچوو. ئەم بەیانییە نە نەسیمێک هات بۆ کانی ئاشقان، ئەم بەیانییە نە شنەبایەک بە ناو گوڵاندا گوزەری کرد. کزەیەک جار جار دەهات. سەر و ملی خۆی جوان پێچابوو، لە شۆخێکی سەماکەر و فریشتەیەکی عەنەب دەچوو، هەر وەک ئەوەی بڵێی لە فیراقەوە بە پەلە هاتبێت، زۆر تەنگەنەفەس، زۆر بێزار و زۆر هیلاک دیار بوو. سپێدەیە ڕۆژگار زۆر شەتەک بوو، نە خۆی دەدا بە سینەی کەسدا و نە خۆی دەکرد بە ڕووحی کەسدا و نە ژێرملی کارگێکیشی فێنک دەکردەوە. نە لەگەڵ پەپوولەیەکدا یاری دەکرد و نە لەگەڵ گەڵای شۆڕەبییەکاندا سەمای دەکرد. نە سوخمەی بۆ مەمکی چرۆیەک دەبەست و نە شان و ملی شەوبۆیەکی دەشێلا. چ سەمەرەیەک بوو ڕۆژگارە! چ مەخسەرەیەک بۆ ئەو سپێدەیە هەموو مرۆڤەکان خۆیان دەکێشا بە موعجیزەیەکی نابوددا خۆیان دەکێشا بە بەژنی دارسێوەکان. شانزەی سێ هەر مرۆڤ بوو خۆی لێ جێ دەما، هەر چاو بوو سێوی دەبینی، هەر برۆ بوو گەڵای سیری دەچاند، هەر برژەنگ بوو دووکەڵی دەبێژایەوە. هەر لووت بوو هەناسەی ون دەکرد، هەر دەم بوو وشەی ون دەکرد، هەر دەم بوو بۆ ئاسمان هاواری دەکرد. ئای لەو ساتەدا عومەری خاوەن، ئای لەو ساتەدا عومەری خاوەن چۆن دەگەڕا بەدوای تاقانە کۆرپەکەیدا. شانزەی سێ هەر عاشق بوو دڵی ون دەکرد، هەر دەست بوو بۆ ئاسمان دەچوو، هەر دڵ بوو بۆ ئاسمان دەفڕی، هەر هەست بوو بە ڕۆخی عەرزا ڕۆ دەچوو. شانزەی سێ هەر کەللەسەر و ئەقڵ بوو، لە دامێنی کانییەک پاڵ دەکەوت و بەجێ دەما، هەرچی نهێنی و خۆشەویستی هەبوو، ئاوێکی ڕوون دەیبرد بۆ نێو ڕووبارەکان، بۆ نێو زەریاکان، بۆ نێو دەریاکان. هەرچی نهێنی و خۆشەویستی ئەم شارە هەبوو، ئاوێکی ڕوون بردی بۆ نێو ڕووبارەکان، بۆ نێو زەریاکان، بۆ نێو دەریاکان. دەڕۆیشت لە باشووری شەهیدەوە، دەڕۆیشت شەپۆلی دەدا، شەپۆلی دەدا بۆ ڕۆژاوا، بۆ ڕۆژهەڵات، بۆ باکوور. لەوێشەوە دەڕۆیشت بۆ خەلیج، ئنجا گەردوون تێگەیشت چ باسە لە حەلەبچە، چ باسە لە حەلەبچە. ئەوکات هەرچی مرۆڤ بوو بێدەنگ بوون، چاوی خۆیان نوقاند، زوبانی خۆیان قرتاند، دەستی خۆیان شکاند، هەستی خۆیان دۆڕاند. بەس. بەس لەبەر ئەوەی کە بێدەنگ بن لەسەر جینۆساید کردنی هەڵەبجە، لەبەر کیمیایی باران کردنی هەڵەبجە کەسێ فززەی نەکرد، کەسێ نوزەی نەکرد، کەسێکیش قسەی نەکرد. بەس کە عومەری خاوەریان بینی هەرچی جیهان هەیە، هەرچی ڕێکخراوەیە، هەرچی سەرکردە و هەرچی و هەرچی هەیە باسیان دەکرد و نازیان دەکرد و ڕەسمیان کرد. کردیان بە سومبلی مافی مرۆڤ تا خۆیان پێ گرت، تا خۆیان زل کرد، تا خۆیان دەوڵەمەند کرد. ئینجا هەڵەبجەیان ون کرد، ناویان نەبرد، لەبیریان کرد، لەبیریان کرد.